دەستان خۆش بێ بۆم پرۆگرامە پێزانینم هەیە بۆ بەڕێزتان و بۆ ستافە جوانەکەتان و بۆ کەناڵەکەتان. من ناوم هۆزار تۆفیقە لە بنەماڵەیەکی نیشتیمان پەروەری شاری سلێمانیم نەوەی حاجی برایمی عەلافم باوکم کەسایەتێکی ناسراوی شاری سلێمانیە بە مەلا تۆفیق ناسراوە نووسەر و شاعیرە و لە شعرەکانیشا زیاتر بە بێچاو ناسراوە. وەکو خۆشم لە ساڵی 1986 لە دایک بووم لە شاری سلێمانی قۆناغەکانی خوێندنی سەرەتایی و سەرجەم قۆناغەکانی تریشم هەر لە شاری سلێمانی تەواو کردووە. بڕوانامەی بەکالۆریۆسم هەیە لە زانکۆی سلێمانی کۆلێجی ئەندازیاری بەشی بیناکاریم تەواو کردووە. ئەوەی کە هەیە ئەزمموی ژیانم زۆربەی کاتەکان لە سلێمانی بووە و لە سلێمانی لەدایک بووم و خۆم بە کچی ئەم شارە ئەزانم. هاوسەرگیریم کردووە و خاوەنی منداڵێکیشم. ئەوە دیسانەوە ئەرکەکەت قورسترەکە هەم وەکو ئەندازیارێک هەم وەکو ئافرەتێک کە ماڵ و مناڵی هەیە هەمیش وەکەوەی کە تۆ بتانی نووسەر و چالاکوان بی لە بوارەکەی خۆتە. هەمیشە هەوڵم ماوە بابەتەکان ببەستمەوە بە بابەتێکەوە کە بەپێی ڕۆژ بەپێی کات کە هەیە و باسەکرێ لە هەمووشی گرنگتر حەزم کردو ئەو بابەتانە بە شێوازێک بنووسم هەچ کەسێک کە ئەیخوێنێتەوە گەر ئەندازیار بێ ئەندازیار نەبێ تێبگا واتە بە زمانێکی زۆر سادە و ئاسان بتوانم بابەتەکانم بنووسم دەستخۆشێکی زۆریشم بۆ هاتووە لەلایەن برادران و هاوڕێیانمەوە چونکە تۆزێک نووسینی بابەت بۆ ئەندازیارێک زەحمەتە چونکە ئێمە زیاتر تەعامولمان لەگەڵ ژمارەیە لەگەڵ نەخشەیە لەگەڵ چێکردنەوەی site plan و سەردانی پڕۆژە و ئەو مواد و کەرەستانەیە کە بەکارێ بۆ پڕۆژەکان بۆیە نووسین بابەتی نووسین تۆزێک کاتی ئەوێت و شتێکە ئەرشیفەکرێت ئەمێنێتەوە بۆ تۆ ئەمێنێتەوە شتێکی زۆر جوانە بەڵام خۆشبەختانە هەمیشە دەستخۆشیم بۆ هاتووە لە لایەن هاوکار و هاوپیشەکانمەوە. لەوانەیە قسەکە تۆزێک ئەهاڵێ تەقلیدی بێ کە بڵێیت حەزێکی مناڵیم بووە. لە مناڵییا حەزم بەوە هەبووە کە کار و پیشەیەک بکەم بەرپرسیارێتیی قورسی هەبێت. ڕاستە لەوانەیە پیشەکانی تریش هەم وەکوو دکتۆر، هەم ئەندازیار، هەم پارێزەر و سەرجەم ئەو کار و پیشانەی تر کە هاوڵاتیان مەسەلەن خەڵک هەڵی ئەبژێرێت بەڵام من هەستم کردووە کە بواری ئەندازیاری تۆزێک بوارێکی زەحمەتە بە تایبەتی بۆ ئافرەتان و لە زانکۆی سلێمانیش ئێمە چەند بەشێکمان هەیە تەلارسازی بیناکاری کارەبا بەڵام ئێمە ئەوەی کە هەڵم بژاردووە بواری شارستانی بووە کە بوارێکی تۆزێک زەحمەتە واتە ئیشرافی پڕۆژەکانەکەی ئەندازیار پێویستە بەردەوام لە مەوقع بێ ئەو بوارەی کە هەڵم بژاردووە کۆلێجی ئەندازیاری و بەشی بیناکاری حەزێکی خۆم بووە وەکو پاڵنەر و پاڵپشتیش بێگومان ماڵەوەمان هەمیشە تەشجیعیان کردووم بۆی کە سەرکەوتوو بووم چونکە لە مناڵیشەوە مناڵێکی تۆزێک بزێ و عەجول بووم لەگەڵیشیا زیرەک بووم بەڵام مناڵ کە هاڵێ لە لەو تەمەنایەتی دیارە کە توانایەکی هەیە توانای ئەوەی هەیە کە لی ڕائەبینیت کە بەرەو پێشتر بڕوە یەکێک لەو پاڵنەرانە منەمێ لێرەوە دەستخۆشی لە دایکم بکەم هەمیشە پاڵنەرم بووە، هەمیشە هاندەرم بووە، پاڵپشتی کردووم، ئیتر بە هەر جۆرێک لە جۆرەکان هەوڵی یاوە کە هەموومان سەرکەوتوو بین و بە تایبەتیش من کە مناڵی بچکۆلەیان بووم پێم وایە مناڵی بچکۆلە نازدارتر و بەنازتریشە من ئەو سەرکەوتنانە بە سەرکەوتنی دایکمەزانم پاشان هەوڵی خۆم. من ئەمەوێ باس لەوە بکەم خێزان زۆر کاریگەری هەیە پێویستە خێزان ڕێنیشاندەری مناڵەکانی بێت بەڵام زۆریان لێ نەکرێت زەختیان لێ نەکرێت ئەو کەسایەتیە ئەو شخصە خۆی بژاردەیەکی هەبێت ڕێگەکەی پیشان بیت پاشان ئەو خێزانەکە ڕێگەکەی پیشاننا ئەو کەسایەتیە چواردە سەیری چواردەورەکەی کات سەیری وەکو ئافرەتێک من باسەکەم زیاتر سەیری چواردەوری خۆی بکات سەیری ئەو کەسانە بکا کە بڕوانامەیان هەیە سەیری ئەو کەسانە کا کە لە شوێنەکانە خزمەتەکەن لە بووە لە بوارە جیاجیەکانە خزمەتەکەن گرنگە خێزان پاڵپشتیکی تەواوی دابینکردنی پێداویستیەکان بیان بێت لەگەڵیشە بەردەوام چاویان لەوە بێت کە ڕێگە نیشاندەریان بێن بەڵام دواجار گرنگە ئەو کەسە ئەو شەخسە خۆشی بڕیاردەر بێ لەوەی کە چ بەشێک، چ پسپۆڕییەک، چ بوارێک هەڵەبژێرێت و تیایا خزمەت ئەکات، چونکە ئەوەی کە ئەچێتە بوارەکەوە ئەو شەخسەیە، ئەو کەسەیە، ماڵەوە و خێزان و بنەماڵەکەت نییە، کەسایەتی تۆیە کە وات لێ ئەکات بچیت خزمەت بکەیت، ئایا سەرکەوتوو بی یان نا، زۆر کەسانێکمان هەن شەهادەیان هەیە، بڕوانامەیان هەیە، بینیومانە یاخود پیشەکەیان گۆڕیوە، یان ئەوەتا تیایا سەرکەوتوو نەبوون بۆیە گرنگە خێزان پاڵپشتێکی تەواوی کچەکانیان بن لەو ڕێگانیان پیشان بن کە ئەم ڕێگایە ڕاستە ئەم ڕێگەیە باشە ئەم ڕێگەیە بۆ تۆ نابێت بۆ بنەماڵەی ئێمە نابێت بۆ کەسایەتی ئێمە نابێت بەڵام لەگەڵیشە گرنگە ئەو کەسانەش بزانن لە چ بنەماڵەیەکەوە هاتوون بنەماڵەکەی چی پێ قبوڵە ئەو کاتە بڕیار با لەسەرەوەی کە چی هەڵبژێرێت و لە چ بوارێک خزمەتەکە. بواری ئەندازیاری بوارێکی فراوانە وەکو سەرەتاش باسم کرد هەرکە ئەچیتە زانکۆی سلێمانی و کۆلێجەکەت هەڵەبژێریت چەند پسپۆڕیەکت هەیە من وەکو بوارەکەی خۆم باس بکەم کە ئەندازیاری شارستانیم بوارەکە فراوانە هەم لە بواری ئاوەدانکردنەوە هەم لە بواری ڕێگەوبان لە بواری وەبەرهێنان ئەم پێشکەوتنانی وڵاتان کە ئەیبینیت هەمووی لەسەر دەستی ئەندازیارێک بووە، چونکە ئەندازیار بمانەوێ و نەمانەوێ پایەیەکی سەرەکی ناو کۆمەڵگایە و بواری ئەندازیاریش فراوانە هەر لە مەواد و کەرەستەی بیناسازیەوە هەتا لە دیزینەوە هەتا لە جێبەجێکردنەوە ئەمانە هەمووی بەرپرسیارەتی ئەندازیارێکە پێویستە زۆر بە دڵسۆزانە زۆر بە خەمخۆرانە بۆ هەر دروستکردنی بینایەک شوێنێک وای نیشان با کە بۆ خۆی و بۆ ماڵی خۆی و بۆ خێزانی خۆی دروست دەکات. ئامانجی سەرەکیم من وەکو خۆم باسەکەم ئامانجی سەرەکیم ئەوە بووە کە بتوانم ناو و ناوبانگێکی باش بۆ خۆم و بنەماڵەکەم تۆمار بکەم لەگەڵیشیا خزمەتی کۆمەڵگاکەم بە تایبەتی هەرێمی کوردستان و شاری سلێمانیش کە خۆم بە دڵسۆزی ئەم شارە ئەزانم ئامانجم ئەوە بووە لە هەر دروستکردنی بینا و باڵەخانەیەکە دەستی منی تیا هەبێت بتوانم هاوکاری هاوپیشەکانی ترم بم، هاوکاری ئەو کەسانە بم کە لە بنیادنانی ئەو باڵەخانەیە ئیشەکەن و شەرتیش نییە بیرمان نەچێت ئێمە چین و توێژێکی ترمان هەیە کە کرێکارن هاوپیشەی ئێمن ئێمە من بە هاوپیشەی خۆمیان ئەزانم لەبەرئەوەی ئەوان کارەکانی ئێمە تەواوەکەن ئێمە دیزاینەکەین ئێمە نەخشە ئەکەین ئێمە تەندەرینەکەین ئێمە شتەکانیان بۆ حازرەکەین بەڵام ئەوە ئەوانن دەستی کارن لە پڕۆژەکان و پڕۆژەکان جێبەجێەکەن و لێرەوە من دەستخۆشیان لێ ئەەکەم بە هاوکار و هاوپیشەی خۆمیان ئەزانم. زیاتر حەزەکەم باس لە دروستکردنی نەخشەی ماڵان کەم هەمیشە کاتێک کە یەکێک پێشنیارەکە ئەڵێ ئەمەوێت نەخشەیەک بۆ ماڵەکەم دروست کەیت خەریتەیەکم بۆ بکەیت جاری وا هەیە لە ڕەگەزی بەرامبەرە داواکات خەریتەی بۆ بکەم من یەکسەر ئەڵێم پێشنیاری خاتوونەکەت چییە داواکاری خاتوونەکەت چییە بۆ دروستکردنی ئەم نەخشەیە چونکە لە دواجارە ئەو خاتوونەیە کە زیاترین کاتەکانی لەو ماڵەیە بەسەرەبات هەمیشە پێم وتووە ئەگەر من خەریتەکەشت بۆ بکەم نەخشەکەت بۆ بکەم دڵنیا بە لەوە خاتوونەکەت شتێکی بەدڵ نەبێ پێتە گۆڕێ بۆیە پێم خۆشە بە ڕاوێژی هەردووکیان خەریتێکی جوان بۆ ماڵەکەیان دابنێن پاشان دوایی بێنە لای ئەندازیارەکە و بیر و ڕای خۆیانی پێ بڵێن کە بەم شێوازە ئەیانەوێت خانۆکەیان دروستکەن ئەم مەوادانە بەکاربێنن لە خانۆکەیان شێوازی داڕشتنی بیناکەیان دیاری بکەن. لەگەڵ ئەو پێشکەوتنانەی جیهان و دەوروبەرمان کە هەیە ئەکرا ئێمەش مەرجەکانی سەلامەتی زیاتر جێبەجێ بکرێت لە پڕۆژەکان بەداخەوە من لەو ئاستەیە نایبینم کە بڵێم گەشتۆتە ئاستێکی سەرکەوتوو بەڵام بە خۆشحاڵانە هەندێک لە پڕۆژەکان هەندێک لەوە بەرهێنەرەکان و سەرمایەدارەکان بیریان لەوە کردووەتەوە لە کاتی دروستکردنی پڕۆژەکانیانە مەرجی سەلامەتی هەیە، بەڵام بە ئێستاشەوە بەشێک لە پڕۆژەکانمان بەداخەوە مەرجی سەلامەتی تێدا نییە، ئەمەش هەمووی خەتەریەتە بۆ سەر گیانی کرێکارێک بیگرە هەتا ئەندازیارێک و هەموو سەرجەم ئوستافی ئەو کرێکارانی کە لەو پڕۆژەیە کارەکەن. من وەکو خۆم لە هیچ پڕۆژەیەکا لەخوا بەزیابێت تا ئێستا ڕووبەڕووی ئەو نەبوومەتەوە، بەڵام بیستوومە بینیومە کە چەندین ڕووداوی نەخوازراو ڕووی یاوە ئیتر جاری وا هەبوو بەهۆی کەوتنە خوارەوەی کرێنێک بووبێ یاخود بەهۆی کە ئەوە تەنانەت شتێکی زۆر زۆر بەسیت و سەرەتاییە لە پڕۆژەکان ئەتوانرێت ئەو کرێنانە کە دائەنرێ ببەسترێتەوە کاتە تووشی و حاڵەتانە نابین بەداخەوە لە شوێنی دروستکردنی مەزعەدا. کاتێک مەزعەد دروست دەکرێ ئەبێ شڕیتی سەلامەتی لێ بیرێ بۆ ئەوەی ئەو ئەندازیارە ئەو کرێکارە چونکە ئێمە بمانەوێ و نەمانەوێ پیشەکەمان جاری وا هەیە بە شەوانیش هەیە بە کاتێکە کە دنیا تاریکە و تەنها بە لایتێک ئەو پڕۆژەیە ڕووناکەکرێتەوە بۆیە گرنگە ئەو شڕیتانەی لێ بدرێت ئەو مەرجی سەلامەتیانەی تیابێ بۆی ئەو کەسە ببینێ کە ئەم شوێنە کراوەیە فەتحەیەک هەیە بۆی نەکەوێتە خوارەوە بەداخەوە بەردەوام گوێبیستی ئەو ڕووداوانە ئەبین. پێم وایە هەلی کار هەیە بەڵام من حەزەکەم تیشک بخەمە سەر ئافرەتان. بەداخەوە لە بەشێک لە کار و پڕۆژەکان ئەبینین ڕێژەیەکی زۆری پیاوانی لێن کە ئەمە ئەکرا یان یەکسان بکرێتەوە یاخود ئەو ڕێژەیە بەرز بکرێتەوە بۆی ئافرەتانیش لە بوارە جیاجیاکان ئەندازیارە یاخود هەر پیشەیەک هەر کارێکی تری هەیە بتوانێت لەو پڕۆژانە بەشداری بکات و کار بکات بەڵام ڕەخساندنی هەلی کار بەو شێوەیە نییە کە ئاستی طموحی خەڵک دابین بکات و پێویستەکانیان دابین بەڕای من ئەو مستەسمیرانەی کە کاری پێشتریان کردووە پێویستە زۆر زۆر گرنگە سەرەتا پێش پێدانی هەر پڕۆژەیەک بە هەر مستەسمیرێک ئیتر جا لە سلێمانی بێ یاخود لە هەولێر گرنگە بزانین سیڤی ئەو کۆمپانیایە پێشتر چی بووە کاری چی کردووە چ پڕۆژەیەکی کردووە چۆن جێبەجێی کردووە بە چ شێوازێک جێبەجێ کراوە ئایا خەڵک لی ڕازیە لە پڕۆژەکانی چونکە ناکرێ ئێمە ئەوەی کە ئەبینین بە ڕواڵەت پڕۆژەیەکی جوان و سەرنجڕاکێشی کردووە بەڵام لە ناوەڕۆکە لە ناوەڕۆکە ئەندازیارەکەیە لەوانەیە بەو شێوازە جێبەجێ نەکرابێت کە مەرجی سەلامەتی تیابێ، بەو شێوەیە جێبەجێ نەکرابێت کە دیزاینی وەکو دیزاینی پڕۆژەکە جێبەجێ کرابێت. بەداخەوە پێویستە هەڵسەنگاندنێکی باش بۆ ئەو مستەسمیرانە بکرێت، بۆ کۆمپانیانە بکرێت پاشان پڕۆژەیان پێ بدرێت چ لە هەولێر بێ یاخود لە سلێمانی. کە من حەزەکەم شتەکانم زیاتر بەستمەوە بۆ کە خۆم وەکو ئافرەتێکم، ئافرەتان زیاتر لە کەرتی حکومی کارەکەن. ناچنە کەرتی تایبەت ئیترەوەش ئەگەڕێتەوە بۆ چەند هۆکارێک بۆ چەند ڕێگریەک جاری وا هەیە ئەو ئافرەتە لەوانەیە نەتوانێت هەتا درەنگانێکی شەو لەسەر پڕۆژە بمێنێتەوە و کار بکە بۆی نەگونجێت یان ڕێگە ڕێگە نەیات نازانم یعنی بە جۆرێ لە جۆرەکان ئەوەی کە هەیە خەڵک زیاتر لە کەرتی حکومی کارەکات و لە کەرتی تایبەت وەکو ئافرەت باسەکەم لە کەرتی حکومی زیاترن هەتاوەکو لە کەرتی تایبەت بەڵام من وەکو خۆم بە خۆشحاڵیەوە لە کەرتی تایبەت کارم کردووە لە کەرتی گشتیش ئێستا کە ئەندازیارم لە بەڕێوبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانی لە بەشی بەدواداچوونی پرۆژەکان کارەکەم لە ڕابردووشا لە بەڕێوەبەرایەتی گشتی ڕێگەوبان و ئاوەدانکردنەوە کارم کردووە، نزیکی سیانزە بۆ 14 ساڵ لەو بەڕێوەبەرایەتیە لە چەند بەشێکی جیا و لە چەند شوێنێکی جیا کارم کردووە، دەستم هەبووە لە دانانی پلانی شاری سلێمانیە بە خۆشحاڵانە خۆشبەختانە لە چەند بوارێکی جیا ئیشم کردووە چ لە ڕێگەوبان بێ چ لە ئاوەدانکردنەوە بێ لە بەشی دیزاین بێ هەر بوارێکی ئەندازیاری کە هەمانە و پەیوەست بە بیناکاریەوە ئەتوانم بڵێم خۆم تیا بینیوەتەوە کارم تیا کردووە لە تاقیگە کارم کردووە سەرجەم ئەو بوارانەی کە گرنگە ئەندازیارێک شارەزایی و ئەزموونی تیا هەبێت لە بوارەکەی خۆما کارم تیا کردووە. بەداخەوە ئەو خەونەمان جارێ ماوێتی بەڵام خەونی ئەوەم هەیە کە هەرێمی کوردستان شان بە شانی وڵاتە پێشکەوتوانە ببینم لە ڕووی ئەندازیاریەوە گەشتۆتەوە ئاستە ئەوە یەکێکە لە هەرە خەونە کانی مناڵیم کە ئامانجم ئەوە بووە ببم بە ئەندازیار و دەستم هەبێ لە بنیاتنانی شاری سلێمانیا دەستم هەبێ لە بژاندنەوەی شاری سلێمانی دەستم هەبێ لە بژاندنەوەی هەرێمی کوردستان بەگشتی بەڵام ئێمە خۆتەزانی سنوورەکە دیاری کراوە تۆ ناتوانین بڵێ ئەتوانم ئیشکەم لە هەموو هەرێمی کوردستانە بەڵام ئەوەی کە هەیە لە سلێمانی بتوانین کار و پڕۆژەکان کە بە ئێمە ئەسپێنرێ وەکو ئەندازیارێک بە سەرکەوتوانە جێبەجێیان بکەین. سەبارەت بە نووسینی بابەتەکانم زیاتر لە بوارەکەی خۆما بۆ وەکو ئەندازیارێک وەکو باسمان کرد بواری ئەندازیاری بوارێکی فراوانە چ لە بواری ڕێگەوبان بێ چ لە بواری وەبەرهێنان بێ کە چەند سێکتەرێک ئەگرێتەوە هەر لە سێکتەری پیشەسازی و گەشت و گوزار و تەندروستی و کۆمەڵێک سێکتەر ئەگرێتەوە لە بواری شینگەیە بابەتم نووسیوە بۆ ئافرەتان زۆر تیشکم خستۆتە سەر ئەوەی کە مافی ئافرەتان لە بەڕێوەبردنە شێوازی شێوازیان چۆن بێ لە بەڕێوەبردنی کار و پڕۆژەکانیان پێم خۆش بووە لە سەرجەم ئەو بابەتانە بنووسم و لە گۆڤار و ڕۆژنامەکانیش بڵاو کراوەتەوە بە خۆشحاڵیەوە خۆت ئافرەتیت ئەزانیت کێشەکانت چییە ئەزانی بەربەستەکانت چییە ئەزانی ئاستەنگت چییە؟ بۆیە پاڵپشتیکردنی ئافرەتان، ئافرەتیش بە بونیەتی خۆی بونیەتێکی ناسکی هەیە، نەرمونیانی هەیە، دڵباشە، لەبەرئەوە بیرم لەوە کردوێتەوە کە هەموو جارێ تەعامولەکەم لەگەڵ ئافرەتێکا خۆم هێنمە جێگەی ئەو ئافرەتە کە بە چۆن بە چ شێوازێک تەعامولی لەگەڵاکەم بۆی کاردانەوەیەکم نەبێ لەسەری کە دڵتەنگ بێت پێی ناخۆش بێت هەمیشە حەزم کردووە ئافرەت پێشەنگ بێ لە پێشەنگی هەموو بوارەکانا بیبینم ئیتر خۆمان ئافرەتین حەزیشەکەین پیاوانیش بێنە پێشەوە و بیان بینین بەڵام ئەوەی کە هەیە ئێمەی ئافرەتان حەزمان لەوەیە ئافرەت بێتە پێشەوە هەم تەعامولکردن لەگەڵ ئافرەتێکیشا لەوانەیە ئاسانتر بێ خۆشتر بێ بۆی کە مامەڵەی لەگەڵا بکەیت نەتوانم پێیان بڵێم هەتا هاوکاری چوار ئافرەت نەکەم هاوکاری پیاوێکیش ناکەین بەڵام بێگومان نابێ ئەو جیاوازیە بکەین ئێمە دوو ڕەگەزین کە بەیەکەوە جوانین تاوکەری یەکین بەڵام هەمیشە پێم خۆشە هەموو ئافرەتێک بێتە پێشەوە بەڵام گرنگیشە و ئافرەتانە خۆیان پێگەیاندبێ بە شێوەیەک نەبن کە پێویستی بە من بێت پێویستی بە کەسێکی تر بێ کە پاڵپشتی بکات ئەمەنە ئەزموون و توانا و تاقەی هەبێ کە ئەخرێتە پلەیەکەوە ئەخرێتە شوێنێکەوە جێگەی شانازی بێ بۆ خۆی و بۆ بنەماڵە و بۆ کەسوکاری زۆر گرنگە ئافرەتان خۆیان پێ بگەیەنن خۆی پێ بگەیەنن لە بوارەکەی خۆیان من ناڵێم لە هەموو بوارێکا لە هەموو کایەیەکا بەڵام گرنگە لە بوارەکەی خۆیان ئەوەنە سیقە و متمانەی بە خۆی هەبێ کە ئەخرێتە شوێنێکەوە شانازی پێوە بکرێت من حەزەکەم هەموو شتێ بەستمەوە بە بوارەکەی خۆمەوە کاتێک کە تۆ ئەندازیاریت زۆر گرنگە ئەبێ هاوسەنگی ڕاگری لە نێوان ئەو ستافەی لەبەردەم تا ئیشەکات لە نێوان ئەو ئەرک و قورسایی کە هەتە وەکو ئەندازیارێک چۆن بەڕێوەبەرێکی باشەبی لە پڕۆژەیەکە ئەمەش بە هەمان شێوە لە بەڕێوەبردننی ماڵە لە بەڕێوەبردننی کارەکەتە گرنگە هاوسەنگی ڕاگریت تێو نەتەوێت تۆ لەناو کۆمەڵگەیت و خێزانت پێکهێناوە مناڵێک چاوەڕێی دەستی تۆیە بە هەموو پێداویستیەکانیەوە گرنگە تۆ هاوسەنگی ڕاگریت ئەو مناڵەش پێویستی بە نازی تۆ هەیە ئەو خێزانە ئەو هاوسەرت پێویستی بە تۆ هەیە ئەو هاوسەنگیەم ڕاگرتووە بەوەی کە ئەڵێم ئەتوانم بڵێم بەڕێوبەرێکی باشم لە بەڕێوەبردنە هەتاوەکو ئافرەت بەڕێوەبەرێکی باش نەبێت لە کارەکانی سەرکەوتوو نەبووبێت ناتوانێت هاوسەرگیری بکات و مناڵ بێنێتە دنیاوە بتوانێت فریای هەردووکی بکەوێت لە هەمووشی گرنگتر بۆ ئافرەت تەمەنە زۆر گرنگە ئافرەت لە تەمەنێکە هاوسەرگیری بکات کە قۆناغەکانی خوێندنی تەواو کردبێ دامەزرابێ تەجروبەی ئیشەکەی کردبێ ممارەسەی ئیشەکەی کردبێ ئەزمونێکی باشی وەرگرتبێ پاشان بێت هاوسەرگیری بکا و خێزان دروست کا و مناڵی هەبێت چونکە ئەو کاتە سەر لێ شێواوی دروست دەبێت بۆ ئافرەتە نە فریای ئیش و کارەکانیەکەیە بە مەزبوتی نە ئەوتا فریای خێزان و ماڵ و مناڵیشێ کەوێت. خولیایەکی زۆرم هەیە بۆ کتێب خوێندنەوە لەگەڵیشیا پێم خۆشە باس لەوە بکەم حەزم بە وەرزش کردن هەیە. ئەمەش هەمووی کاتە ئەبێ کات تەرخانکەی ئەبێ وەبەرهێنانکەی لە ژیانی خۆتا بۆی پێ ڕاگەی بەم هەموو شتە بەم هەموو پێداویستیە بەڕاستی کتێب خوێندنەوە من ئەڵێم پێداویستی ڕۆح و مێشکە وام لێ کردووە کاتەکان بە جۆرێ لە جۆرەکان ئەگەر هەر فریا فریاژ نەکەوم بتوانم لە ڕۆژەکەوە بەشێکی کتێبەکانم بخوێنمەوە ئینجا من یەک عادەتیشم هەیە کە دەزێمە کتێب خوێندنەوە تەنها کتێبێک نییە چەند کتێبێک لە یەک کاتا پێم خۆشە چونکە هەندێک جار پێ مێشکم پێویستی بەو جۆرە کتێبەی بخوێنمەوە پاشان دوایی کە تر ئەو کتێبە تەواوەکەم ئەزانم ئیتر جوان چوومەتە ناو ڕۆحی کتێبەکەەوە ئینجا دەزەکەم بە کتێبێکی تر بەڵام پێم خۆشە بە یەک جار چەند کتێبێکم لەبەر دەست بێ بۆ خوێندنەوە نەک ئەوەی کتێبێک تەواوکەم بە تەواوەتی ئینجا حەزەکەم بەپێی کاتی خۆم بەپێی پێویستی جەستەی خۆم بۆ کتێب خوێندنەوە دەستکەم بە کتێبانە بمانێ و نەمانێ ناتوانین لە سۆشیال میدیا دوورکەوینەوە ئەوە حەقیقەتێکە و هەندێک کات تۆ بەردەست نییە بۆی تۆ کتێبێک بخوێنیتەوە بەڵام سۆشیال میدیا هۆکارێکی زۆر باشە بێ بۆی بگەی بۆ مەزدەرانی کە تۆ پێویستە لە بوارەکەی خۆت بێ لە بواری جیاتر بێ من سۆشیال میدیا بۆ بەکارێنم هەندێک جار بۆ خوێندنەوەی ئەو بابەتانی کە خۆم حەزم لێتی بۆ پێشکەوتنی بوارەکەی خۆم بۆی کە شتێکی تازەیەتە ناو بواری منەوە چ لە ڕووی دیزاینکردن بێ چ لە ڕووی جێبەجێکردنەوە بێ چ هێنانی مەواد و کەرەسەی تازە بێ پێویستە وەکو ئەندازیارێک شارەزاییم هەبێ لەسەری ئیتر. ئەوە زیاتر لە ڕێگەی سۆشیال میدیاوە ئەتوانی ئەو زانیاریانە بەدەست بێنی بەڕای من ناتوانین جیابینەوە لە سۆشیال میدیا بەڵام گرنگیشە لە کتێب دوور نەکەوینەوە کتێب کاتێک کە هەبوو لە ماڵە کاتێکی هەر بۆ تەرخانەکەیت حەزت بە کتێبێک هەر ئەبێ بچۆ بیکڕە شەرت نییە یەکسەر ئەو کاتە بیخوێنیتەوە بچۆ کە ئەچیت سەردانی کتێبخانەیەکەکەی حەز لە بەرگی کتێبێکە بیکڕە ڕۆژێک لە ڕۆژان حەزت لێ بۆیە بێت و دەری هێنیت ئەیخوێنیتەوە سەیرەکەی ئیسفادەیەکی زۆر زۆریشی لێ ئەکەیت لەخوا بەزیابێ کەسێکی کۆمەڵایەتیم پێم خۆشە سەردانی خزم و کەس و کار و هاوڕێ بکەم کۆبوونەوەکانم حەز پێیە گەشتکردنم بۆ دەرەوە بۆ سروشت زۆر زۆر حەز لێیە بەڵام نەگەیشتومەتە ئەو ئاستەی بڵێم گلەییم لێ بێ لەخوا بەزیابێ بەس هەندێک جار کە گلەیت لێکرێ لە خۆشویستنتە جاری وایە یەکێک خۆشی ئەوێی بیر دەکا بۆیە گلەیت لێکا بەڵام لەخوا بەزیابێ پەیوەندی کۆمەڵایەتەکانیشم بە زیندووی هێشتێتەوە. پێم وایە خەونم زۆرە بە مافی خۆم ێزانم کە خەونەکانم زۆر بێت چونکە لە ئەزموونی ژیان و کارکردنما لە چاو ئەو تەمەنی کە هەم بووە زۆر زۆر یعنی تێکەڵ بووم لەگەڵ خۆما حەزم بە تەنیاییش هەیە هەندێک جار بۆ ئەوەی لەگەڵ خۆم دانیشم بیرکەمەوە بزانم هۆزار چیەوێت ئەیەوێت بگات بە چی ئەیەوێت ئامانجەکانی چی بێ بەڵام زۆر ئامانج هەیە ناشبێ لە ڕووی لەسەر شاشە بوترێ بەڵام ئەوەی کە هەمە زۆر پێم خۆشە ناو ناوبانگێکی زۆر باشم هەبێت لە داهاتووە بڵێن ئەندازیارێکی بەتوانامان هەبوو ناوی هۆزارە ئەوە یەکێکە لە هەرە ئامانجە سەرەکیەکانم ئەوەی کە هەمە لە بوارەکەی خۆما پێم خۆشە خزمەت بکەم. بۆ خولی شەشەمی پەرلەمانی کوردستان یەکێک بووم لە کاندیدەکان لەسەر لیستی پارتی دیموکراتی کوردستان، ئەوە شانازییەکی زۆر گەورە بوو بۆ من. لە هەر پڕۆسەیەکا کە بەشداریم کردبێ بە هێز و توانا و هەوڵی خۆم هەوڵم ماوە سەرکەوتوو بم. ڕاستە لەوانەیە لەو پرۆسەیە سەرکەوتوو نەبووبێتم بەڵام بە سەرکەوتنێکی زۆر گەورەی ئەزانم چونکە دەنگێکی باشم بۆ حیزبەکەم کۆ کردوێتەوە کە پارتی دیموکراتی کوردستانە و هەمیشە شانازیم کردووە بۆی کە پارتیم خۆشبەختانە خۆشبەختانە پرۆسەیەک بوو کە ئەتوانم بڵێم ئەزمونێکی زۆر باشم لێوەرگر لە ژیان کۆمەڵێک خەڵکی زۆر لە ئاستی جیاواز، لە شوێنی جیاواز، لە ئۆرگانەکانی حیزب بەرکەوتەم هەبوو لەگەڵیان، بۆ من ئەوە جێگەی خۆشحاڵییە. یەکێک بووە لەو ئەزموونانەم کە هەمیشە شانازی پێوەکەم.